ئێرە گوندی بێسانسورا لە نزیک سلێمانی پێش 11000 ساڵ لە مەوبەر بۆ یەکەم جار مرۆڤ پاچی لە زەویدا و کشتوکاڵی کردووە. ئەمەش ناوکی هەڵوژەیە. ئەم ناوکەنا ناوژێکی دیکە پاشماوەکی لێرە دۆزراوەتەوە کە تەمەنی 2600 ساڵە. هەزاران ساڵە ئەم کوروسانە لانکەی کشتوکاڵە سیمبولی خودبژێویە سەبەتەی خۆراکی ناوچەکە بووە. سەرباریەوەی گەشەیەکی بەردەوام لە ئابووری وڵاتەکە و لە ژمارەی دانیشتواندا هەیە، بەڵام بە بەراورد بەوە گەشەکردن لە سێکتەری کشتوکاڵیدا ڕووی نەداوە. بەڵام لە هەمان کاتدا داتەکان پێمان دەڵێن کە گەشەکردن و هەڵکشان و فراوانبوون لە سێکتەری کشتوکاڵدا لێرە و لەوێ دەبیندێت. سەرباریەوەی زۆرینەی زەوی لە هەرێمی کوردستاندا گونجاوە بۆ کشتوکاڵ، بەڵام تەنیا لە سەدا 55ی بەکاردەهێنرێت بۆ مەبەستی کشتوکاڵکردن. بەڵام ئەمە ناکاتەوەی کە بڵین ئێمە لە هەرێمی کوردستاندا بەکارهێنانی زەوی لە پاشەکشەدا بووە، بە جۆرێکە لە ساڵی 1992دا تەنیا 355000 دۆنم زەوی کشتوکاڵی بەراو هەبووە. بەڵام لە ساڵی 2017دا زەوی بەراو لە هەرێمی کوردستاندا فراوان بۆ بە جۆرێکە 1,367,000 دۆنم زەوی بەراو هەیە. ئێستا لە هەرێمی کوردستاندا 1,408 دەڕاسە، هەروەها 11,160 تراکتۆر هەیە کە جووتیاران کاروباری خوانی پێبەڕێ دەکەن. هەرچی پەیوەندی بە پیشەسازی کشتوکاڵیەوە هەیە، ئێستا لە هەرێمی کوردستاندا 17,000 خانووی پلاستیکی هەیە کە بەرووی ناوخۆی بەرهەمدێنن. هەرچەندە تا ئێستا حکومەت سەرکەوتوو نەبووە لە دۆزینەوەی بازارێک بۆ ساختکردنەوەی کاڵەکانیان. لە هەمان کاتدا لە ساڵی 1992دا هیچ ساتخانەیەک لە هەرێمی کوردستاندا نەبوو، بەڵام لە ساڵی 2017دا 104 ساتخانە هەیە کە جووتیاران دەتوانن بەرومەکانیان تیا ئەمبارکەن و بپارێزن. بەڵام دیسان و ئەمەش وەک پێویست نەتوانراوە کەڵکی لێ ببیندێت. هەروەها لە چەند بوارێکی دیکەدا کورسان توانیەتی بگاتە بەرهەمێنانی ئاسی خودبژێوی. بۆ نمونە پێداویستی هەرێمی کوردستان ساڵانە بە پەتاتە تەنیا 8,000 تۆنە، بەڵام لە ساڵی 2017دا هەرێمی کوردستان توانیەتی 213,000 تۆن پەتاتە بەرهەم بهێنێت. هەرچی پەیوەندی بە بەرهەمی تەماتەوە هەیە، ساڵانە هەرێمی کوردستان پێویستی بە 86,000 تۆن تەماتە هەیە. بەڵام توانای بەرهەمێنانی هەرێمی کوردستان لە ساڵی 2017دا بریتیە لە 134,000 تۆن تەماتە. بەڵام لە هەندێک بواری دیکەدا کورتێنان هەیە لە ئاستی پێداویستی ناوخۆییدا. بۆ نمونە ساڵانە هەرێمی کوردستان پێویستی بەوە هەیە کە 52,000 تۆن سێو بەکاربێنێت، بەڵام توانای بەرهەمێنانی هەرێمی کوردستان لە سێو ساڵانە تەنیا 4,000 تۆن سێو. یەکێک لە بەرهەمە ستراتیژیەکان لە هەرێمی کوردستاندا بریتیە لە گەنم. لە ساڵی 1992دا تەنیا 187,000 تۆن گەنم لە هەرێمی کوردستان بەرهەم دەهات. بەڵام ئێستا لەسەر ڕووبەری 3 ملیۆن دۆنم زەوی زیاتر لە 1 ملیۆن تۆن گەنم لە هەرێمی کوردستان بەرهەم دەهێنرێت. پێداویستی هەرێمی کوردستان بە بەرهەمی گەنم ساڵانە 650,000 تۆن گەنمە، بەڵام ئاستی بەرهەمێنانی گەنم لە هەرێمی کوردستاندا ساڵانە 1,680,000 تۆنە بە پێی داتەکانی ساڵی 2016. بەڵام کێشەکە ئەوەیە کە سایلۆکانی هەرێمی کوردستان توانای ئەمبارکردنی ئەو هەموو گەنمەیان نییە. بۆ نمونە لە ساڵی 2017دا تەنیا 271,000 تۆن گەنم لەم سایلوانەدا ئەمبارکراوە. ئەمەشمانە ئەوەیە زیاتر لە 173 ئەو گەنمەی کە بەرەمێنراوە لە دەرەوەی سایلۆکان ماوەتەوە. ئەمەش نیشاندەرێکی مەترسیدارە و جێگای هەڵوەستە لەسەرکردنە. هەرچی پەیوەندی بە بەرهەمی جۆوە هەیە وەک بەرهەمێکی دانەوێڵە، لە ساڵی 1992دا تەنیا 124,000 تۆن بەرهەماتووە، بەڵام لە ساڵی 2017دا زیادی کردو بۆ 909,000 تۆن جۆوە لە ساڵێکدا. ئەمانە بەرهەمی ستراتیژین و دابینکەری ئاسایشی خۆراکن، بەڵام پێویستە بە پلانی زیاترەوە بپارێزرێن تاوەکو بتوانرێت ئاستی بەرهەمێنانیان بپارێزرێت و دیاری بکرێت. ئەو ساڵانەی کە هەرێمی کوردستان خاوەنی بودجەی خۆی بوو، ئێستاش کە عێراق خاوەنی بودجەی خۆیەتی، ساڵانە تەنیا لە سەدا 2 بودجەکەیان تەرخان دەکەن بۆ سێکتەری کشتوکاڵ. لە کاتێکدا هەر وڵاتێک ئەگەر بوێ ئاسایشی خوراکی دابین بکات، ئەوە پێویستە لە سەدا 10ی بودجەکەی تەرخانکە بۆ سێکتەری کشتوکاڵ.
پێش چەندین سەدا لەمەوبەرو لە سەردەمی میرنشینە کوردیەکاندا گەزو و بنیشت و بەروبوومی بەرەمێنراوی دەستی کاری کوردی لە بازارەکانی حەلەب و دیمەشق و بەغدا و ئیستانبوڵدا دەفرۆشران و ساغ دەکرانەوە. بەڵام ئێستا زیاتر لە سەدا 90 کاڵا و بەروبوومەکان لە دەرەوە هاوڕێدەکرێن و هەرێمی کوردستان بووە بە گەورەترین سوپەرمارکێت لە جیهاندا.